زوڵم و ستەم هەر کاتێک گەیشتە لوتکە دەپسێ و کۆتایی پێ دێ. 28 ساڵ لەمەوبەر و لە ڕۆژێکی وەکو ئەمڕۆ لە دەی سێی ساڵی 1991 هاوڵاتیانی دەڤەری سۆران و ڕەواندز و چۆمان دژی زوڵم و ستەمی بەعس ڕاپەڕین و ناوچەکەیان لە حزبی بەعس پاک کردەوە. مامۆستا حەمەدەمین وەرتی پێشمەرگەی دێرینی کۆمەڵی ئیسلامی و بەشداربووی ڕاپەڕین کەوا جێگرهێزی شەهید شێخ عومەر بووە، چیڕۆکی ڕاپەڕینی دەڤەری سۆران دەگێڕێتەوە و باس لەوە دەکات، ئەوان لە ناحیەی خەلیفانەوە حزبی بەعسیان ڕاونا و یەکەم هێزی کوردی بوون گەیشتنە خەلیفان جیهادیان دژی حزبی بەعس کرد و یەکەم تەقە ئەوان کردیان کەوا ئەوکات پێشمەرگەی بزوتنەوەی ئیسلامی بوون. دواتر بەرەو ئازادکردنی دەڤەری سۆران کەوتنەڕێ. بڵێم ئەوەی کە سەرپەرشتی ئازادکردنی خەلیفانی کرد بزوتنەوەی ئیسلامی بوو، بەڵام پێشمەرگەی دیکەشی لابەلا تێدا بە تایبەتی برادران یەکێتی تێدا بوون، متەفەرقەی تێدا بوو، ئەحزابی دیکەش تێدا بوو، بەڵام قورسایی هێرشبەرەکان وەکو پێشمەرگەکان بزوتنەوەی ئیسلامی بوو. ئەو بۆ ڕۆژی پێشی خەلیفان ئازاد کرا کە ئێمەی بزوتنەوەی ئیسلامی ئەو دمایکە سەرپەرشتی وەزعەکەمان کردو و هەندەشیش هاتینە سۆران، بەڵام سۆران و سپەی نەڕا بە تەواوی ئازاد کرا و حکومەت ویستی مەسئولەکان بەرپرسەکان ڕزگار کا، دوو تەیارەی ناردن، تەیارەکان نەوی بوون، ئەوجا بە تەواوی میلەتەکە زۆر ترسا، زۆر پەشۆکا، ینی نیانزانی کە ئەوە ئازادێکە هات دێت، نیانزانی. وڵا ئەمەش کە پێشمەرگە بووین یعنی ئەو ڕحیەتەن تێدا بوو، ترسن نەبوو. وەڵامیش هەروە گوتم دەی مەترسێن و من بخۆم ئاربیزیم مێ و کڵاشکۆفیشم مێ، وڵا دوو ئاربیزیم دە تەیارەکان گرتن، تەیارەکان چوون و ئاسمانێ زۆر بڵند بوو. ئەگەرچی ڕاپەڕین بۆ هێنانەدی دۆخێکی ئازاد و خۆشگوزەران لەلایەن هاوڵاتیانەوە کرا بۆ دروستکردنی دەستەڵاتێکی خۆماڵی کوردی بۆ ئەوەی لەژێر سایەی بحەسێنەوە و تاڵییەکانی ڕابردوو لەیاد بکەن، بەڵام هاوڵاتیانی سۆران نیگەرانن لەوەی دوای 28 ساڵ لە ڕاپەڕین ئامانجەکانی ڕاپەڕین نەهاتنەدی و دەستەڵاداران ئامانجەکانی ڕاپەڕینیان لەگۆڕنا. ئەتوانین بڵێین بەشێک لە ئامانجەکان هاتوونەتە دی، بەڵام بەداخەوە بەشێکی زۆر لە ئامانجەکان تەنانەت ونیش بووینە نەک هەر نەهاتوونەتە دی. ئەمڕۆ بۆیە پێویستە لەسەر سەرجەم لایەنە سیاسیەکان کەوا تەبا بن، یەکڕیز بن لەوەی کەوا بتوانن بەشەکانی تر بهێننە دی بۆ ئەوەی خەڵکی کوردستانیش ئەوەی کە لە ڕابردوو لە ژێر دەستی زۆردار بوو و ناڵاندویەتی کەمێک هەوای ئازادی و هەروەها بە خۆشی ژیان هەڵمژێت وەکو وڵاتانی تر. ئەوەی خەڵکی کوردستان و ئەوەی با بڵێین ئەنفال و کیمیاباران و ئەوانەی کە لەسەر کوردایەتی بینیتمان، بەداخەوە ئەگەر ئێستا لە کیمیابارانیەک بپرسی، ئێستا ئەگەر لە ئەنفالچیەک بپرسی کە ئەنفال کراوە، لێی بپرسی ئامانجی چی بووە کە وەکو کوردێک خۆت بەم وڵاتە بەکوشتداوە، بەڕاستی پەشێمان نەبیتەوە. لەبەرئەوەی ئەو دەسەڵاتدارەی کە ئەم کوردستانیان قۆرخ کردووە، دەستیان بەسەر هەموو جومگەکاندا گرتووە، بەڕاستی فەشەلیان بە کوردستان هینا، فەشەلیان بە خاکی کوردستان هێنا، فەشەلیان بە ئینتیمای کوردی هێنا. پێشمەرگەکانی ڕابوونی ئیسلامی کوردستان پێشمەرگەی گیانفیدا و ئازا بوون لە پێناو ئازادکردنی خاکی کوردستان جیهادیان دژی حزبی بەعس کرد و چەندان شەهیدیان لەو پێناوەدا و لە دەڤەری سۆرانیش شان بە شانی لایەنەکانی تر دەوری باڵایان هەبوو لە ڕزگارکردنی ناوچەکە بە برینداربوونی پێشمەرگەیەکی ڕابوونی ئیسلامیش دەڤەری سۆران ئازاد کرا. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام. قەزای سۆران.